روسی دەمودانی ئەو بەڕێزانەی کە جەڵتەی دەماخ لێی داون بۆ مەبەستە دەچینە لای خاتو دکتۆر ڕێناز کە پزیشکی پا بلندی نەخۆشیەکانی دەم و شەویلگە و ڕوا بۆی بۆتان باست بکە ئەو بەڕێزانەی کە جەڵتەی دەماخ لێی داون چۆن ئاگاتان لە نۆشداری و ساق و سەلامەتی دەمودانیانە بێ پاشەوە دەگەڕێمە خزمەتتان بۆ کۆتایی هێنان بە بەرنامەکەتان لەگەڵ ماڵ بەتەڵنیاییەوە ئەو نەخۆشانەی کە تووشی جەڵدەی دەماخ ئەبن دووچاری کۆمەڵێک کێشەی ناودەم و ددان و شەویلگە و ڕوو ئەبن من لێرە باسی دوو کێشەی سەرەکی یەکەم یەکەمیان وشک بوونەوە یاخود کەمیریکی ناودەما کەمە هۆکارەکەی ئەکرێت جەڵدەکە خۆی ئەم حاڵەتە دروستکە و یاخود بەهۆی کاریگەری ئەو دەرمانانەوەی کە بۆ نەخۆشیەکە بەکاریە و لەبەر ئەوەشەکە ئەم نەخۆشانە ناتوانن وەکو کەسێکی ئاسایی خواردن و خواردنەوە بخۆن کێشەی دووەمیان لاوازی یاخود شەلەلی ماسوولکەکانی لایەکی دەموچاوە نەخۆشەکە ناتوانێت ئەو لای دەموچاوی بجووڵێنێ لە هەمان کاتە ماسوولکەی زمان و قورگیش تووشی ئەم حاڵەتە بن کەوا لە نەخۆشەکەکە ناتوانێت خواردن بەباشی قوت بات و هەندێک جار ئەو خواردنێکی ئەدرێ پێیان کە ئەگەر چی خواردنێکی شۆربا یاخود شلەمەنیش بێ لە ناو دەمیانە لەژێر زمانیە یاخود لەو لایە ئەمێنێتەوە کە تووشی شەلەلەکە بۆ نەخۆشەکە ناتوانێت ماسوولکەکە بجووڵێنە ئەگەر ئەم حاڵەتە با بڵێن نەخۆشەکە ناودەمی بۆ پاک نەکرێتەوە بەم شێوەیە بمێنێتەوە لە بیداتە ئەبێتە هۆی دروستکردنی بۆنی ناخۆشی دەم و لە دواتریشە ئەبێتە هۆی دروستکردنی کێشەی بووک و کلۆربوون و ئازاری ددانەکان ڕێنمایی ئێمە وەکو پزیشکی ددان بۆ ئەو بۆ کەسانەی کە چاودێری ئەم نەخۆشانەکەن ئەوەیە کە وەکو چۆن ئاگان لە تەندروستی جەستەی کەسەکەیە زۆرجار ئەیشۆن ئەیگۆڕن وە ئەیجوڵێنن لەبەرەوەی تووشی هیچ کێشەیەکی جەستە نەبێ لە هەمان کاتە بێ ئاگاداری پاک و خاوێن ڕاگرتنی ناودەمی ئەم کەسانە بن لە بیداە تاکە نەخۆشەکە لە خەسخانە کەوتووە و ناتوانێت بجوڵێن ڕێ یاخود سەری بەرزکرێتەوە ئەتوانێت بەلۆکەیەکی سەڕووی دانەکان و ژێر زمان و ئەو شوێنانی بۆ پاکرێتەوە کە خواردنی تیاوەستاوە و دواتریش کە برای ماڵەوە ئەبێ وەکو کەسێکی ئاسایی دەمودانی بە فڵچۆ ماجون بۆ پشۆرێ بۆ ئەوەی کە تووشی هیچ کێشە و گیرروگرفتێکی دەم و ددان نەبن هەندێ لە نەخۆشەکان دوای فترێک ئەتوانن لایەکی جەستان یاخود دەستیان بجوڵێنن لەم حاڵەتەیە فڵچەی تایبەتی هەیە کە بە پیل یاخود بە شەحن ئیش ئەکات فڵچەکە هات بدرێتە دەست نەخۆشەکە خۆی سەرەکەی ئەسوڕێتەوە و سەرڕووی دانەکانی بەجوانی بۆ پاکەکاتەوە و بەنسبەت ئەو نەخۆشانەی کە تاقمیان هەیە بە هەمان شێوە ئەبێت تاقمەکانیان دوای هەموو خواردنێک دەربهێنرێ و بشۆرێ و ناو دەمیان پاکرێتەوە سوربوونی ئێمە یاخود تاکیدکردنەوەی ئێمە لەسەر جێبەجێکردنی ئەم ڕێنمایانە بۆ ئەوەیە کە ئەم کەسانە دووچاری کێشە و گیرگرفتی دەمودانیان نەبنەوە بە تایبەتی لە فترەی شەژمانی یەکەمی دوای جەڵدەکە چونکە ئێمە لەو کاتێ ئەگەر هەر کێشەیەکیان توش بێ ناتوانین ئیشیان بۆ بکەین لەبەرەوەی مەترسی توشبوونیان بە جەڵدەیەکی تر لێ ئەکرێ و هەروەها لەبەر ئەوەشەکە ئەم کەسانە ناتوانن دەمیان بکەنەوە یاخود ئەگەر دەمیشی بۆ بکرێتەوە ناتوانێت بۆ ماوەیەکی زۆر دەمی بەجێگیری بێڵێتەوە بۆی کە ئیشی بۆ بکرێ و هەمووشمان ئەوازانین ئەگەر کەسێک ئازاری دانی هەبێت ناتوانێت خواردن بەباشی بخوا و ئەگەر ئەم نەخۆشانە بۆ فترێکی زۆر بۆ ئازارەوەمانەوە ناتوانی خواردن بخۆن لەوانەیە کۆمەڵێ گرفتی تری وەکو کەم خوێنی و کەمی ڤیتامینەکانی جەستەی بۆ دروستکە